سڵاوتان لێبێت قەت بیرتان لەوە کردوتەوە یاخود خەوتان بەوە بینیوە کە بفڕن زۆر جار ئەوە خەوی مناڵیمانە هەمومان حەزەکەین باڵێکمان هەبێ بۆ فڕین زۆر جار ئەڵین ئای بۆ فڕین ئای بۆ فڕین بزانین خەوەکانمان چۆنە بە فڕینەوە. خەوی فڕین هەر ئەوەیە کە لە تەبیعەتای بینی ئینسان بەردەوام متەسیرە بە تەبیعەت باڵندە بەشێکە لە ناو تەبیعەتە کاتێک کە باڵندە ئەبینی هەستی ئەوەت ئەجوڵە کە تۆ بتانی هەموو ئەو گۆشە و زاوی و سنوورانە ببینی کە باڵندە تێ ئەپەڕێنەوە ئەڕوا ئینسانش بۆ تێپەڕاندنی هەموو ئاواتەکانی خوازیاری ئەوەی کە بێتە باڵندەیەک بفڕێ. بەڵێ زۆر جار جاری بۆ نمونە زۆر جار جاری وا بووە کە خەوتوم لە خەوە هەر تەبیعی کە خەوە بینی فڕیوم لە شاخێکەوە بۆ شاخێکە زۆریش زۆر زۆریش زۆریش ئەوە خەونێکی خەونێکە کە هەموو کەس هەر چۆن وەکو لە مەکتەبی شاخێندومانە ئەڵێ باو باپیرانمان وەختی خۆیان خەونیان بە فڕینەوە بینیوە. خەوم بە فڕینەوە بینیوە دوو سێ جار یانی لە هەرزەکاریە لەم فەترەی پێشوشە سەرەکەوت عینە وەکو باڵندە وەکو باڵندە سەرەکەوتم بە بە بینی دارتێلەکانە ئەجا مەسە بەلای بیناکانە ڕۆشتم باوەڕ بێ بەڵام کە خەبەرمە بوو ینی هەستمە کرد ئەمە خەوە ینی زۆرم پێ ناخۆش بوو. تەبعەن زۆر جار چکە هەستەکەی ئەچیتە دنیایەکی ترەوە فڕین ئەو دنیای زۆر جار ئێستا من ئاوا زۆر شوێن نابینم بەڵام لە ئاسمان بم زۆر شوێن ئەبینم یعنی ئاواتەخوازم لە ژیانمە خۆزگە بفڕیمایە بەڵام ناتوانم بفڕم. خەوم پێوە بینیوە بەڵام پێم وایە مرۆڤەکان دایمە خەو بەو شتانەوە بینن کە نییانە مەسەن بۆ نمونە یەکێک لەوانە فڕینە و زوربەی کاتیش خەوم پێوە بینەوە جاوە ئینێکی خۆشم هەیە لەسەرەوە ڕۆژێکیان لە ماڵی ناسیاوێک بووم بەیانە سام لە خەوتم فلان کەس منم شەو لە خەومە فڕیوم و لە سەربانەکە خۆمەڵاوە نەکەوتومەتە عرز یەکسەر هێشتا قسەکەم تەواو نەکردو مناڵەکانی لەو لاوە حەزیان تۆزێ لەو شتانە هەیە یەکێک لەو لاوەتی ئەوە لە کتێبی نازانم چییە ئەوە وا دەوڵەمەنە بی ئەوی کامەتی وا ئەو وا ناودارە بی وا پارە و دەسەکە یەکسەر ساحێب ماڵەکە شتی بەخوا درۆیە من لە مناڵیمەوە لەوەتەی خەوە بینم قاچم بەر عەرز نەکەوتووە. ئیتر خەوە ئەیبینی ئەفڕی لە خەوا خەو بە هەموو شتێکەوە ئەبینی. باشە بۆچی ئینسان خەو بە فڕینەوە ئەبینێت؟ دیارە ئاواتێک هەیە وەکو وەکو ئاواتێکی خۆت یانی حەزەکەی حەز بەو شتە ئەکەی حەزی لێیە بەعزە جارێ وەکو بڵێین مرازێکت هەیە نیازێکت هەیە وەنیە پێت خۆشە ئەویش بە هەمان شێوە چۆن خەو بە هەموو ئاواتەکانی ژیانەوە ئەبینی حەزەکەی بە هەموو نوقتەکانی ژیان بگەی بە بەرزی بگەی. نا خەوم بە فڕینەوە نەبینیوە بەس خەوم بینیوە کە سارە لێ ئەخۆم بەس فڕین نا. خەوم دیوە بەڵام پێناچێ بەم نزیکانە بە مناڵی پێشتر و خۆشیشە هەستەکەی فڕی لە ئاسمانی شتێکە لە قودرەتی ئینسان بەدەرە بەڵام بە تەسەوری من چێژی هەیە. منیش خەوم بینیوە بە فڕینەوە بەس دەستم دراوە لە خۆم کەوتومەتە خوارەوە زۆر ترساوم. قەت خەوە بینیوە بە فڕینەوە؟ بەڵێ لەبەرئەوەی نافڕین هەریەکەی حەزەکا بفڕێ. منیش خەوم پێوە بینیوە بەڵام جاری واش وە ڕاویان ناوم لە سەربانم کەوتومەتە خوارەوە. لە خەوەکەتا لە دوای فڕینەکە؟ ئا بەس دوایی هەناسە بڕکێیەکی زۆر چاکم پێ کەوتەوە دوای خەبەرم بۆ توانیتم و خەش نا خۆش بوو خۆشە شتێکی معجزەیە کە تۆ لە خەوتا یا بفڕی خەوم بینەوە بە فڕینەوە تم ئەمە ڕاستیە تەواو ئەم جاریان ڕاستیە تر دوای بەیانی سێن کردن ڕاستیە بەڵام کە خەبەر دەبێتوانێ شتێکی زۆر ناخۆشە لە جێگەی خۆتای. خەو بینیوە بە فڕینەوە؟ زۆر جار و زۆرش کەس لە ئێمە خەوی دیوە زۆر جار ئەو خەوە وای لێکردوین سنووری زۆرمان بڕیوە بەڵام لە پڕێکا لە هیلاک بوونێکا لە جوڵانێکا ئەکەوینە خوارەوە و خەبەرمانەی بێتەوە. پرسیارەکەم قورس نییە تەنها بیرکردنەوەیەک یاخود جوڵانی خەیاڵی تۆی هەیە تۆی بینەر تۆی هاوڵاتی کە چاوپێکردن لەگەڵاکەین بۆ نمونە سەیری کەن دەرێنەرەکان دەرێنەرە سینەمایەکان لە ئەوروپایە زانیویانە کە ئینسان تموحی ئەوەیە ڕۆژ لە ڕۆژان بفرێت چونکە باڵی باڵێکی نییە بۆ فڕین ئەو خەوە بینێت ئەوەتا بە ئاماژەیەک یاخود بە پاڵەوانێکی خۆی لە سینەماکانە کە شخصێتی سۆپەرمان یاخود شخصێتی سپاردەیمان سپاردەرمان کە با بڵێین پیاوی جاتۆڵۆکە ئەخاتە بەردەم تۆی بینەر بۆی کە خەوەکەی تۆ تەحلیل کا یاخۆ ڕوون کاتەوە بۆچی تۆ خەو بە فڕینەوە بینیت ئینسان بۆیە خەو بە فڕینەوە بینێت ئەمە ڕێیەکی منە چونکە ئەیەت. باڵێکی هەبێ وەکو باڵندەکان ئەگەر ڕۆژە لە ڕۆژان لە شوێنێکا ناهەقی بەرامبەر کرا یاخود تووشی ڕووداوێکی تەنومژ بوو ئەوا ئەوێ بفڕێت یاخود خەونمانە بە پاکێتی ئینسانەوە کە خەوە بە پاکێتی ڕۆحی خۆمانەوە کە ئەمانەیە بفڕین وەکو ئی شاری شاپلن ئێمە دیمەنەکەی شاری شاپلن پیشانی ئەوین سەیری کەن لەگەڵ ئێمەیە. ئەفڕی تەبیعی وەک چۆن باڵدارێک ئەفڕێ زۆر جار ئەو حاڵەتان ڕوویاوە. بەڵێ بۆچی ئینسان خەو بە فڕینەوە بینێت؟ من لەو قەناتەم ئەوە شتێکی ڕۆحیە. حەزێکە ئیتر هەر لە ناخی مرۆڤا دروست ئەبێت. لەوانەیە ئەوە بێ کە شتێکە کە قەت نەیکردووە یان هەوڵی بۆ نەیاوە یا شتێکە حەزەکەی هەیە حەزەکە بفڕێت. تۆ حەزەکەی بفڕیت؟ من حەزەکەم زۆر بە پەڕەشوت هەر باشە. حەزەکەی لە پڕ ها بیر لە شوێنێک ئەکەیتەوە ئەڵێی خۆزگە باڵم هەبوویا بفڕیمایە بۆی. قەت واو نەوتووە؟ با با بە تەئکید. بۆچی وا ئەڵێین؟ وەڵا ئیتر لەبەرئ ئەو حەزەو بێتە دی. لەوانەیە شتێک بێت بێتە مێشکی ئەو ئینسانەوە یا بە داڵغەیەکەوە بخەوێت یا بیر لە فڕینێ بکاتەوە. ئەخر ئەم شتە خۆی ئێستا نییە تۆ حسابی کەی ئەوە ئەوە ئیتر سەرەتایە کە حەزی بە فڕین لەبەرئەوەی تۆ فڕین تۆ لە ئاسمانای زۆر شت هەیە تۆ نایبینی ئاوا ئیعتادی بەڵام کە لە ئاسمان نابی ئەیبینی. پێویست نییە بە ڕۆحمانەوە ئەوە شتێکە باس لە پاکی ڕۆحی ئینسان بکە. بە تاکید بە تاکید ئەوە شتێکە لە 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 پاکی ئینسانەکان ئەو شتەیە کە تۆ حەزەکان ئەوەیە کە حەزەکەی بفڕی بە ئاسمانە. ئینسان کائینێکی گەورەیە و کائینێکی عەجولیشە ئینسان بێوێ بۆ هەر مەسەلەیەک ئەتوانێ بەدەستی بێنێ یەکێک لە گرنگەکانی ئینسان ئەوەیە کە توانیوێتی بەرامبەر تەبیعەت بجەنگێ بەرامبەر هەموو ئەو کسانی کە لەو گەورەترە دژایەتی بکات تا بگاتە ئەوەی کە فعلەن ئیسپاتی وجودی ئینسانی بوونی خۆی بسەلمێنێ. ئینجا شیانوود ئەگەر بیگەڕیتەوە بۆ نزیکی خۆ کەس و کاری خۆ بەڵام نزیکەکان بۆ دوژمنی نەگەڕیتەوە بۆ لەبەرەوەی لە کوردەواریەوە بەپی کەلتور و لێکدانەوە لێکدانەوەی خەون وانە پشتا و پشتر هاتووە ئەڵێن گوایە ئەوەی لە خەون ببینێ لە خەوا بفرێ ناودارە بێ نازانم پایی بەرزە بێ ئەم جۆرە بەس من بابایش فەقیرم بە دوای وانە ناگەڕم لە ژیانمە بیرم لۆژ نەکردۆتەوە بۆیە بەختەوەرم. بۆ ئینسان خەوە بینێ بە فڕینەوە چییە وامان لێکا کە ئێمە خەوی پێوە ببینین ڕاستە ئێمە خەوە بینین بە زۆرینە شتەکانەوە بەڵام فڕین یەکێکە لە خەونەکانمان و ئەو کاتێک کە خەبەریشمان بێتەوە ناخۆشترین ساتەوەختە چونکە هەست دەکەین کە خەوێک بوو هیچی تر. کاکە کاروان جان ڕەنگە یەک شتی پێ بڵێم ڕەنگە لێکدانەوەی من قەناعەت بە هیچ کەسێ نەکا چونکە لێکدانەوەی خەون ئاسان نییە. ئەمە لێکدانەی خەوەکە نییە بۆچی ئینسان خەوە بینێ بە فڕین؟ باش ئەمەش ئەم وەڵامی منیش ڕەنگە هەموو خەڵکەکان وەکو یەک ینی قەناعەتی پێنێن و باوەڕی پێ نەکەن بەڵام لە ڕاستیا ڕەنگە ئەوە لە نەستمان هەمابێتەوە بۆ لەبەرەوەی ئێمە ناتوانین ئەو کردارە بکەین مادام ناتوانین وەکو ئینسان و باڵندە نین بۆیە خەوی پێوە بینین ڕەنگە وابێ ینی زۆر شتی تر مەسەلەن جاریوە ئەی ئەوەش ناڵی کە وەکو ماسی مەلەژەکەی لەگەڵ ماسیەکانە خەوم بۆ شەو بینیوە لەگەڵ ماسیە حوت بە تایبەتی هین ئەو ها دۆلفینە چییە ئەوەی کە ئەوانەی کە ئەڵێن زۆر دۆستی لەبەرەوە ڕەنگە شتێ بێ ئێمە لە واقع نتوانین بیکەین بۆیە خەوی پێوە بینین چونکە بیرە نەچێ لە ڕووی فسۆلۆژیەوە خەون ئەو شتانەن کە کەپتن خەون ئەوانن کە لە ڕۆژ لە بەیانیەوە ڵەسی تا ئێوارە ڕەنگە کەپت بێ ینی تۆ نەتوانی ئەوە بکەیت بۆیە ئەمێنێتەوە لە شوێنێ لە شوێنەکانی مێشکە لە نەستا ئەمێنێت لە نەستا ئەمێنێتەوە. خەوە بینێ بە فڕینەوە هەندێک جار ئینسان هەمیشە سروشتی وایە حەزەکا زیاتر لەوەی کە هەیەتی هەیبێ هەمیشە ئەوێ سایکردنەوەی سروشت نییە؟ نا پێم وایە ینی هەمیشە حەزەکا گەورەتر لەوەی کە هەیە بەدەستی بێنێ و زیاتر لەوەی کە هەیە بەدەستی بێنێ فڕینی شتێکە کە بۆ بە شتێکی حەتمی بۆ ئینسان پێم وایە کەس نا مەگەر فڕین بۆ مانایە کە من باسیەکەم فڕین بە جەستەت بفڕی نەک فڕین بە تەیارە فڕین بە پەڕەشوت ئەم شتانە هەیە بەڵام ئەو فڕینەی کە ئێمە باسیەکەین ئەو فڕینە جەستەییە زەحمەتە ینی بە کەس نایەتە بوون بۆیە گەر ئەو فڕینەشە بێ لە خوا شتێکی خۆشە. زۆر خەو هەیە تەئسیر بەجێ هێڵێ یانی هەستەکەی لە واقیعا ڕووی یاوە یا هەستەکەی هەستەکەی و شتە ڕووی یاوە لە حەیاتی تۆیا ئەو ڕۆژە بێ کاتێکی تر بێ بۆ فڕین یەک جار لە خەوما ئەفڕیم زۆر بیرم نەماوە بەس ینی بەیانی هەستام سووک بووم کێشم سووک بوو وەستمە کرد فڕیوم بەڕاستی فڕیوم یەک شتی وا ڕووی یاوە. باشە بۆچی ئینسان ئەم خەوەی هەیە؟ زیاتر مناڵ مناڵیمان مەسەلەن بۆ نمونە حتا لە فلیمەکانە شاری شاپن مەسەن فلیمێکی هەیە ئەفڕێت سۆپەرمان مەسەلەن سپایدەرمان مەسەمانە هەمووی طموحەکانی ئینسانە یان خەوەکانی ئینسانە بۆچی ئەم خەوەمانەیە بۆ ئەم ئەمانەیە بفڕین و بە جەستەی خۆمان بفڕین وەکو سەرتیپ وتی. ئەو شتانەی کە حەتمین و بۆت نایەتە دی ئاواتەخوازین خەوی پێوە ببینین. فڕینیش یەکێکە لەو شتانەی کە وەک سەرتیپیش باسی کرد یانی ڕوونایە لە حەیاتی واقع تۆ ناتوانی بە جەستەی خۆت بفڕی لەبەرەوەی فسیۆلۆجیای ئینسان وایە ناتوانێت بفڕێ لەبەرەوە بە لە خەوا ئەیبینین کە ئەفڕین. خەیاڵە ئینسان دایمە خەو بەو شتانەوە بینێ کە بەدی نەهاتووە. باڵندەیەکەوە سەیرەکەم چونکە دایمە ئێمە هەر لە سەر زەوین و نایبینین حەزەکەی تۆش وەکو ئەو باڵندانە کە ئەفڕن بە ئازادی. ئەو زەویانە ببینی کە ئەوان چی. تەبیعی من ئەڵێم ئەوە شتێکە یانی ئینسان لە دەسەڵاتی خۆیان نییە یەکەم دووەمیش زۆر جار لەوانەیە پاکێتی ئینسانەکە یانی دەربخات چکە هەموو کەسێک لەوانەیە ئەوەی ئەو خەوە نەبینێت من بۆ خۆم لە سەردەمانێک ینی مناڵتر بووم ئەو خەوانم بینیوە بەڵام ئێستا خەوی مناڵی بەڵێ بەڵێ خەوی مناڵیە ینی لە ئێستاە زۆر دەگمەنە ئەگەر بەردەوام بخەوم لەوانەیە خیوا نەبینم. توتی یەکێکە لەو باڵندانەی کە ئینسان زۆر حەزەکە هاوڕێتی لەگەڵا بکات چونکە ئەتوانێت قسە بکات قسەکردنی توتیش ئەڵێن زیاتر لەبەر ئەو هۆیە کە شکڵی زمانی لە شێوەی زمانی یاخو با بڵێین هاوکێشەکەی یان کێشەکەی یاخود تەرتیبەکەی لە شێوەی زمانی ئینسان ئەچێت بۆ نمونە زۆر جاریش توتی بە قسەت ئەکات یاخود هاوڕێکی نزیکتە بۆ نمونە ئەم توتیە بن باڵێ بن باڵێ زیاتر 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 بیکەرەوەمان بکەرەوە دەست خۆش بیاخوا بن باڵەکەی تریش زەحمە نەبێ ئەوەنە هاوڕێتی خۆشە لەگەڵ ئینسانە. باڵندەیەکی ئاوا کە لەناو قەفەسێکا زیندان کراوە. ئینسان ئەوەنە حەزی بە فڕینە کە نافڕێت، تەنانەت ڕێگەی لە باڵندەش گرتووە کە بفڕێت. زیندانێکی بۆ دروست کردووە، ناوی ناوە قەفەس و تۆزێ دانیشیایەتێت بۆ ئەوەی ڕازی بێت. نا خەوم بە فڕینەوە نەبینیوە بەس خەوم بینیوە کە سارە لێ ئەخۆم بەس فڕین نا. لە خەوتا نەفڕیویت؟ نا وەڵا نا. من نا. نا وەڵا نەخێر. بفڕم لە خەوما؟ نەوەڵا خەوی وام نەبینیوە. تۆ لە خەوتا فڕیویت؟ نا. قەت نەفڕیویت؟ باشە ئەی حەزەکەی بفڕیت؟ بەڵێ. پرسیارێک قەت خەو بە فڕینەوە بینیوە؟ نەخێر. قەت تۆ نەتەوە قەت نەبینی. خەو بە فڕینەوە بینیوە؟ نەخێر. تۆش نەبینیوە؟ نەخێر. خەو بە فڕینەوە بینیوە؟ نەخێر نەخێر. قەت قەت تۆ چۆنیت کچە جوانەکە قەت خەو بە فڕینەوە بینیوە؟ نەخێر قەت نا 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 ئەی بەڕاستی بەڕاستی بۆچی فڕیوم باشە بۆچی ئینسان خەوە بینێ بە فڕینەوە وەڵا بڵێم چی ئەوە داڵغەیە داڵغەیە تۆ قەت خەوە پێوە نەبینیوە بۆچی نەوەڵا خەوم بە خۆشمەوە نەبینیوە بە فڕینەوە وەڵا وابزانم بیرم نەماوە نازانم. بیر نەماوە کە خەوە بیا بینی بێت؟ بیرم نەماوە. ئەگەر بفڕیت باشە ئەگەر تۆ باڵێکی فڕین دەبێ ئەمە گریمان کرایەکی خەیاڵیە ئەم وڵاتە بەجێڵی ئاه دەستی ژنەکە دەگریت و ئەڵێی باڵین دەست تێگرم ئەڕۆین لەبەرەوەی ئەمەوێت لە لە جێگایەکی تر لە شوێنێکی تر داهاتوویەکی باشتر بۆ خۆم و بۆ هاوسەرەکەم زامن کەم. سەرتیپ ئەڵێ ئەگەر بفڕیمایە باڵێکم هەبوایە بفڕین دەستی خێزانەکەم ئەگرت و ئەمبرد بۆ شوێنێکی ئارام تۆ لەگەڵیا ڕۆشتیت؟ ئەوە هەر بەرنامەی مستەقبەلی ئێمەیە کە ئەمانەوێ بڕۆین ئەگەر بە ئەگەر بە جەستەش نەفڕین نا مەبەستم ئەمانەوێ بفڕین و بڕۆین. من بەجێشم هێشتووە و هاتووشمەتەوانێ ئەگە باڵیشمە بێ نا. حەزەکەم بفڕم بەسەر ئەو شاخانەیا کە بە عاسمانەوە نەمبینیوە. بە حەیاتی من لەوێ بووم لە ئەوروپا بووم هاتوومەتەوە بۆ ئەم وڵاتە. لێ باڵە فڕینەکەو گرتووە هاتیتەوە ئەی تۆمعەن ئەمە ئێرە شوێنی یادگاریەکانمە لەم وڵاتە. شوێنی یەکەم فڕینتە؟ یەکەممە و هاتوونیشمەوە هەر بۆ هێلانەکەی خۆم. کاک بورهان وتی من ئەگەر باڵی فڕینم هەبوایە ئەم وڵاتەم بەجێ نەئێشت، بەڵام ڕۆژێ لە ڕۆژان باڵی فڕینیش نەبوو و ڕۆشتووە و گەڕایەوە. ئەگەر تۆ باڵێکی فڕینی هەبێت چی ئەکەیت؟ من بەم باڵە فڕینە ڕۆشتم دنیام تێی کرد بەڵام دواتر گەڕامەوە بۆ ناو ئەو واقعە کە دنیایەک لە بیرەوەری دنیایەک لە خۆشەویستی دنیایەک لە ئەمە هێلانەکەی خۆتان بەتاکیت گەڕامەوە بەناو هێلانەکە گەڕامەوە بۆ ناو ئەو شوێنەی کە فعلەن پەیوەندی و عیلاقات و خۆشەویستیەکان ئەو دنیای ئەو ڕوئیایە کە من لە سەردەمانێکە هەم بووە و ئیستا گەڕامەوە بۆ ئەوی کە بتوانم زیونی کەمەوە. بە تاکیت بەڵێ من خۆم ئەگەر باڵیشم باڵیشم نییە کە وەکو فڕین ئەفرم تەبان لەم وڵاتەیە ناژیم لە دەرەوە ژیم بە تاکید ئەگەر ینی لێرە شا بژیامە محاولەم کردەوە باڵم هەبێ و بفرم لە بەرەوەی ئەم وڵاتە هەستەکەم ئینسانەکان یەکسان نین هەستەکەم ئینسان وەکو ئینسان لەم وڵاتە باڵیش نەبوو ڕۆشتوشی باڵیشم نەبوو ڕۆشتوم بەڵێ نامێنم وەڵی یەکسەر ئەفڕی لەم وڵاتە یەکسەر ئەفڕم کەواتە بێ بڵین باڵندەکانیش ئینسانەکانیش کۆچیان کرد ئینسانەکانیش کۆچیان کرد گەرمیان و کوێستانیان کرد تۆ چی بۆ کامدا کە ئەگەر باڵی فڕینتە بێ بۆ کوێستان من لە ڕاستیا کاک کاروان گیان من تاقیم کردۆتەوە ڕۆشتم پان ساڵ لە هەندەران بووم ئەوانە فڕیت فڕیم بەڵام بە عام با بڵین بۆ گەنجەکەی ئێمە بەڵێ ئەو خەونێکی زۆر گەورەیە کە نەک دوو باڵ باڵێکیشی لێ بڕوێت ئەفرێت بۆ لەبەرەوەی ئەوە یەکێکە لە خەونە گەورەکانی مرۆڤ و بیرشە نەچی ئێستا حالیان زانست گەیشتۆتە ئەوەی کە کەسێک ئەتوانێت بە باڵێکی سەناعی بفرێت. ئەگەر فلیمی شاری چاپلنی بینی بێ فلیمێکی هەیە مەشەدێکە لە مەشەدەکان وابزانم ناوی گەڕەکی باڵندەکانە وابزانم بۆ ناوەکە هەڵە نەبووبێتم لەو مەشەدەیە ئەفڕێت شاری چاپلن باس لە ڕۆحی ئینسانەکە کە چەند پاکە ئاماژە بۆیە کەڵێ بۆیە ئێمە خەی فڕیمانەیە چونکە ڕۆحمان پاکە ڕۆحی ئینسان پاکە. ڕاستە خۆی تاکە مرۆڤێکە تاکە بوونەوەری لەسەر ڕووی ئەرز کە بیرەکاتەوە ئەوانە مرۆڤ وەنیە جا مرۆڤیش خەونی هەیە خەون یانی ئاوات و هیوا وەنیە جا گرنگە ئێمە خەون بۆ ببینین ئەفڕین بەڵام بە پێی ئاستی بیرکردنەوەمان لە مرۆڤایەتی دەرنەچین ینی لەم تێگەی لەوە ئایسا بە تایبەتی ئەوەی سەرمایەداری کردوی ئەوەی لەم کوردستانە ڕوویا لە پڕاوە نیە کوڕێ بێ بە لە پڕا بی بە کوڕێ خەونەکە وەکو ئازادی تەعدا نەبێ بۆ خەونی ئەوانی تر ئەوە زۆر گرنگە زۆر ئاوا سپاس. تۆ توانی بفڕیت. باڵم هەیە، باڵت هەیە، مناڵانیش باڵیان هەیە، کە ڕووەو بەهەشت سەرکەوتین باڵەکانمان دانین، لێرە و لەوێ بە ئاسمانا تا بەیانی گمە ئەکەین، ئەفڕین، ئەفڕین، ئای بۆ فڕین، ئای بۆ فڕین. تۆ نەبی ئەی خەونی مەستم کێ ئەزانێ ڕوو لە کوێم.